سەیرتانیش نییە پێغەمبەری خۆشەویست صلی الله علیه وسلم لە حەدیثێکی صحیحدا فەرمێ لتتبعن سنن من كان قبلكم شبرا بشبر ذراعا بذراع حتى لو سلكوا جحر ضب لسلكتموه قالوا اليهود قلنا اليهود والنصارى يا رسول الله قال فمن پێغەمبەری خۆشەویست صلی الله علیه وسلم ئەفەرمێ ئەکەونە دوای یەهود و نەسارا ئەکەونە دوای یەهود و نەسارا بست بە بست باڵ بە باڵ ئەوان چی بکەن ئێوەش ئەوە ئەکەن لە صحیح ترمذیە هاتە کە پێغەمبەری خۆشەویست صلی الله علیه وسلم ئەفەرمێ ئەفەرمێ حتى إن كان منهم من يأتي أمه علانية لكان من أمة من يصنع ذلك حتا لە یەهود و نەساری نەسرانە لە یەهود و نەسارا ئەگەر کەسانێک بێت بڕۆن زینا لەگەڵ دایکی خۆیا خۆیانە بکەن والعیاذ بالله بە ئاشکرا لە ئومەتی من کەسی وا هەیە وا ئەکەوێتە دوای یەهود و نەسارا ئەڕوا زینا لەگەڵ دایکی خۆیاک دە ئەمڕۆ حاڵی خۆمان ببینە بزانم چۆن تەشبیهی ئەوانەکەین چۆن لاسایبوونەوەی ئەوانە ئەەکەین لە ڕفتارمانە لە قسەمانە لە کۆمەڵێ بەڵکو ئیساکەوە سەقافەتشی دانرێکەوە ئەگەر بێت و ئێمە وەکو ئەوان بکەین هایسە فێر بمانە کەلیماتەکانیش هەر وەکو ئەوان وەکارتێنین بۆیە ئاگادار بن و پێغمبەر صلی الله عليه وسلم ی فەرموو من تشبه بقوم فهو منهم هەچ کەسێ مشابهەی قومێ بکە ئەوە لەوانە ئیتر بێژێ من نیەتم ئەوەیە و نیەتم ئەوە نییە و پێغمبەر صلی الله عليه وسلم لەمەیە باس ئەو شتەیە نەکرد بەڵکو پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەی فەرموو ليس منا من تشبه بغیرنا هەچ کەسێ تەشەبه بە غەیری ئێمە بکا لە ئێمە نییە ئینجا فەرمووی خالف اليهود والنصارى طبعا حدیثەکە لە مسند ئیمام ئەحمەدە ئیمام ئەحمەد ڕەحمەت خوای گەورەی لێبێ تعلیق لەسەر ئەم حەدیثە ئەدا و ئەفەرمێ ئەفەرمێ ظاهر حەدیثەکە ئەگەر سیرکە یەکێکە لە کەبائر ئەگەر مشابهەی یەهود و نەسارا بکەی ئەڵێ ئەگەر سەیری کەی حەدیثەکە مەعناکەی ئەوە ئەگەیەنێ کە یەکێکە لە کەبائیر هەرچەنێ ظاهری حەدیثەکە ئەوە ئەگەیەنێ کە کوفرە لقوله تعالى ومن يتولهم منكم فإنه منهم ئەفەرمێ هەرچەنێ ظاهر حەدیثەکە ئەوە ئەگەیەنێ کە ئەو عیشە کوفرە و ئینسان لە دین پێی دەرەچێتە دەرەوە و کۆمەڵی ئەحادیثی تر بەڵکو ئیمام عمر ڕەزا و ڕەحمەتی خوای گەورەی لێ بێی فەرموو اجتنبوا أعداء الله اجتنبوا اعداء اللە فی اعیادهم خۆتان بەدوور بگرن لە دوژمنانی خوای پەروەردگار لە جەژنەکانیانە فإن السخطة تنزل عليهم غەزەبی خوای پەروەردگار دابارێتە سەریانە توش ئەڕۆی ئەڕۆیتە ناو ئەوانەوە ئێ والله غەزەبەکە توش ئەگرێتەوە دوای عەبدوڵای کوڕی عەبدوڵای کوڕی عوتبە کە یەکێکە لە سەحابەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم ئەی فەرموو ليتقي أحدكم أن يكون نصرانيا أو يهوديا وهو لا يشعر بزانم سەحابەکان چەنێ بە ئاگا بوونە ئەی فەرموو ئاگاداری خۆتان بن لەوەی کەوا یەکێکتان بوونە نەسرانی یان بوونە یەهودی خۆتانیش پێی نازانن بێتە نەسرانی ڕۆژی قیامەت لەگەڵ نەسرانیەکانا حەشرەکرێ ڕۆژی قیامەت لەگەڵ یەهودیەکانا حەشرەکرێ ڕۆژی قیامەت لەگەڵ مەجوسیەکانا حەشرەکرێ خۆشی پێی نازانێت لە دنیا بەلا ئیلە ئیلا اللهش نوێژی کردە و لا ئیلە ئیلا اللهشی وتە و کەچی بێتە چی بێتە یەهودی بێتە نەسرانی بۆ لە بەرەوەی مشابهەیانەکە لە بەرەوەی خۆشیانەوە لە بەرەوەی خۆشەویستیە بەرامبەریان دەرەبڕێ بۆیە ئەبێتە نەسرانی خۆشی خەوەرینی بۆیە براکانم ئەم جەژنیە لەوە ناویان ناوە جەژن لە مسلمان لە ئیسلامە تەنها دوو جەژن هەیە بێچکە لە جمعە کە جەژنی قوربان و جەژنی ڕەمەزانمان هەیە بە بۆیە ئەوەی کە بە هەر شتێک ئەزانی کە خۆشەویستیەک دەرببرێت یان مش لێکچوونێک بێت بەوان خۆتی لێ دوور بگرە ئەگەرچی دارەکەیە ئەگەرچی کەلپەلەکەیە مەڵێ مناڵە دروستی مەکە لەناو ئەو مناڵەیە هەلیستەوە فێری ئەوە بکەی بابە ئەوان ئەڵێن عید الميلاد میلاد یعنی لەدایک بوون واتە عیسا والعیاذ بالله عیسا کوڕی خوایە لەدایک بووە ئەڵێن کوڕی خوا لەم ڕۆژەیە لەدایک بووە خۆت وەچیە ڕازێنیتەوە و کەلپەل چیەکەیتە بەرود بۆ داواکارین لە خوای پەروەردگار اللهم ردنا إليك ردا جميلا يا رب العالمين اللهم ردنا إليك ردا جميلا يا رب العالمين اللهم ردنا إليك ردا جميلا يا رب العالمين.